خۆشەویستانم دیارە لە ئەمڕۆوە شەپۆلێکی سەرما و سۆڵە ناوچە شاخەوەکانی هەرێمی کوردستانی گرتوتەوە و پلەکانی گەرما لە نێوان سێ پلە بۆ پ پلەی گەرمیدا دابەزیوە لە ئێستادا بەپێی زانیاریەکان لە تەواوی ناوچە شاخاویەکان بەفر باریوە و لە حاجی ئۆمەران بەفرێکی زۆر باریوە و سەرما و سۆڵەیەکی زۆر هەیە بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر کەشوهوای ناوچەکە و ڕادەی بارینی بەفر و دروستبوونی گرفتی هاتوچۆ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی وەردەگرین کاک ئازاد سڵاوت لێبێ و ئەم کاتەت باش. بەڵێ سڵاو لە تۆ و لە تەواوی بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێتن مامۆستا زانا. بەڵێ زۆر سپاس بەفربارینەکە لە کەیەوە دەستی پێکردووە و تۆ ئێستا لە کوێی؟ بەڵێ دیارە مامۆستا زانا شەپۆڵێکی بەفر و باران لە شەوی ڕابردووە ڕووی لە هەرێمی کوردستان کردووە لە شەوی ڕابردووە لە ناوچە شاخاوییەکان بەفر ڕووی تێکردەوە ئێستا من لە حاجی ئۆمەرانم دیارە لە حاجی ئۆمەران لە شەوی ڕابردووەوە بەفرێکی باش باریوە تاوەکو ئێستاوە ئێستاش بەفر بارین بەردەوامە ئێمە ئێستا بە تەواوەتی نەگەیشتوینەتە ناو حاجی ئۆمەران لە نزیک حاجی ئۆمەرانین لە ناو حاجی ئۆمەران تاوەکو ئێستا نزیکەی دە سانتیمەتر بەفر باریوە و سەرمە سۆڵەیەکی زۆر ڕووی لە ناوچەکە کردووە ئێستا زریانێکی زۆر لەگەڵ بەفرەکە هەیە و سەرمایەکی تا ڕادەیەکی زۆر ڕووی لە ناوچەکە کردووە ئەوەی ئەیبینن لە ناوچە شاخاویەکان لە حاجی ئۆمەران دیارە وەکو کامیڕەمانم ئێستا پیشانی ئەداتن بەفرێکی باش لەو ناوچەیە باریوە و گرفت تا ڕادەیەک گرفت لە ناو حاجی ئۆمەران بۆ شۆفێران دروست بووە دیارە و تیمەکانی ڕاماڵینی بەفر لە ناوچەکە ڕێگاکانیان پاک نەکردوتەوە گرفتێک هەیە تاوەکو ئێستا لە ڕووی هاتوچۆوە دیارە هۆکاری پاک نەکردنەوەشی ساڵانی ڕابردوو لەم کاتانەدا کە بەفر ئەباری ڕێگاکان پاکە کرانەوە لەلایەن شارەوانی ناوچەکەوە بەڵام لە ئێستادا مەرزەکە داخراوە مەرزەکە لە پانزەی مانجی دەیەوە تاوەکو ئێستا نەکراوەتەوە نە ترانزێت هەیەوە نە هیچ مجۆڵەشی بازرگانی ناکرێتن ساڵان لەبەر هۆکاری بازرگانی گرنگیەکی زیاتری پێدراوە ڕێگاکانیش پاک دەکرانەوە. بەڵێ کاک ئازاد هەروەها لە خواستی ڕووی هاوڵاتیان چییە دابینکردنی بە سوتەمەنیەوە لە پێدانی ناوچەکەدا نەوتی سپی؟ هاوڵاتیانی حاجی ئۆمەران کە ئەو مەنتیقەیە مەنتیقەیەکی زۆر ساردە هاوڵاتیانی ئێرە تەنها بەرمیلێک نەوتیان پێدراوە دیارە ئەوەش گرفتێکی سەرەکیە لە هاوڵاتیان کەوا بەدەستیەوە دەناڵێنن ساڵانە چونکە ئەم ناوچەیە ناوچەیەکی زۆر ساردە بەفرێکی زۆر ڕووی لێ تێدەکات لە ناوچەکانی تر کە باران ئەبارێتن لە حاجی ئۆمەران بەفرە تاوەکو وەرزی پاییز و زستانیش تەواوە بێ بەشێکیش لە بەهار لەم ناوچەیە هەر بەفر ئەیگرێتەوە بۆیە هاوڵاتیان لەم ناوچەیە زیاتر پێویستیان بە دابینکردنی نەوت ئەبێتن کەوا نەوت بۆیان دابین بکرێتن. بەڵێ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی کە ڕاستەوخۆ لە حاجی مۆرانەوە لەگەڵمان بووی زۆر سپاس بۆ زانیارەکانت.